بکەم ئەو کەسم کە کەسم بێ لەلا بەکەس خۆشم نەگەیم ئەو کەسە ئەو من بکا بەکەس چی بکەم ئەو کەسم کە کەسم بێ لەلا بەکەس خۆشم نەگەیم ئەو کەسە ئەو من بکا بەکەس گەریش ڕۆحتە کە نەبوو کەس بەدەستەوە دەست هەڵگرە لە ڕۆح و مەبە ئیلتیجا بەکەس گەریش ڕۆحتە کە نەبوو کەس بەدەستەوە دەست هەڵگرە لە ڕۆح و مەبە ئیلتیجا بەکەس نائەهلی ئەم مەهالیە مەعلومی من کە بوو شوکری خودا خودا بەس ئومێدم نەما بەکەس لێی بەپەرشی چ نەخۆشێ نەپشکواند دەردا تەبیبی ئێمە کە نادادەوە بەکەس. خورشید و سایە پێکەوە نابن دە حەقیەتی ئەو جیل و وەحشیە کە نەبێ ئاشنا بە کەس بەس بێ سەبەب پەرستی ئەتیبا دەوا دەدەن بەس هەر خودا تەبیبە کە نادا شیفا بە کەس بەس بێ سەبەب پەرستی ئەتیبا دەوا دەدەن بەس هەر خودا تەبیبە کە نادا شیفا بە کەس. زاهید وەرە ڕووێ بکەرە بارەگاهی عیشق حالی جەنابەوانیە هەر ڕێبا بە کەس موحتاجی مەرحەمەتیە چ ناکەس چ کەس بەگەل ئەو تاقە بێ کەسێکە کە گرتی خودا بە کەس. جێی ئیترازی کەس نییە تو نەبووە هەر کەسێ لادا لە نابەکار و حەزار کا لە نابەکەس. ئۆ جێی ئیترازی کەس نییە تو نەبووە هەر کەسێ لادا لە نابەکار و حەزار کا لە نابەکەس. گەر تێبگەن لە گەوهەری دڵ دۆچ مەوجەدا ئەمشەو چراغە لەم شەوەدا کەس دەدا بە کەس. حەق بێژی یەک گوناهیە مەنسوور و حەقمە من ئەم قەتعگەر نیشانی نەدەم مەحویا بە کەس. حەق بێژی یەک گوناهیە مەنسوور و حەقمە من ئەم قەتعگەر نیشانی نەدەم مەحویا.